سڵاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی، دووبارە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانین لە نێو گەلی عەلی بەگ. لە ئێستادا بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران تیمەکانی خۆی ناردۆتە ئێرە، بە چەند تیمێکی جیاواز دابەشی کردوون بۆ ئەوەی ڕێنمایی شوفێران بکەن. من مەبەستمە لەگەڵ وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران عەقید موحسین تەحسین گفتوگۆ بکەین و هەندێ پرسیاری ئاراستە بکەین. عەقید موحسین تەحسین، ئەگەر بێیتە لای من، وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران چ ئامادەکارییەکتان کردبوو، پلانی خۆتان چۆن دانابوو بۆ ئەوەی کۆنتڕۆڵی بارودۆخی ڕەوشی کەشوهەوا بکەن لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران؟ ئێمە بە ناوی خوای گەورە، ئێمە هەر وەکو سەرەتا هەموو ساڵێکەوە لەگەر هاتنی وەرزی زستان و یان وەرزی کەوا ئاگادار دەکەینەوە لەلایەن تیمەکانی کەشوهەواکەوە ئاستەنگێک یان کەشوهەوایەکی سارد باراناوی دێ یان شەپۆڵێکی بەفر و باران ڕوو لە هەرێمی کوردستان دەکات، بە تایبەتی ئیدارەی سەربەخۆی سۆران. ئێمە هەڵدەستین بە ڕێکخستنی چەند تیمێک لە هەموو قەزاکان، وەکو چەند قەزایەکانی سۆرانە، ناوەندی قەزای سۆران، ڕەواندوزە، چۆمانە، لەگەڵ سیدەکان، مێرگەسۆر، ڕەواندوز، لەو شوێنانە هەر هەموویان ئامادەکاری دەکرێ، ئەفسەرەکان لەو شوێنانە ئامادە دەبن و تیمی هاتوچۆ ئامادەیە لەگەڵ برایانی بەڕێوەبەرایەتی چاککردنەوە پاراستنی ڕێگاوبانەکان لەسەر هێڵ دەبین. هەر شوێنێکەوە دەزانین ئاستەنگێک دروست دەبێ یان شوێنێک داڕمانی شاخەیە، بە حوکمی ئەوەی ئامادەکاریمە زیاتر لەوەی لەو شوێنانەی کەوا ڕێگاکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران زۆربەیان بە ناوچەی شاخاویدا تێپەڕن، لە کاتی بارانبارینێکی زۆر و لە کاتی بەفرێکی زۆر لەوانەیە لە داڕمانی شاخە یان جێیەک دێتە خوارەوە، ئەوە ئاستەنگ بۆ شوفێر. ئەمە داوامان لە شوفێران یەکەوە ئەگەر وەکو شەو کە بڵاومان کردەوە لە پەیجی تایبەتی بەڕێوەبەرایەتی هاتوچۆ، ئەگەر پێویست نەبێتن، ئەگەر زەرور نەبێ، داواکاریمان لە شوفێرانە لە ماڵەوە نێنە دەرێ، ئەو ڕێگایانە بەکار نەینن کەوا دەرەوەی ئیدارەی سۆران و لەگە قەزاکان، بۆ ئەوەی تووشی ڕووداو و کارەسات نەبن. بە ڕێگاکان ئێستا بەیانی یەک دوو ڕێگا نەک ئاستەنگی هاتوچۆ، بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە لەگەڵ تیمەکانی تر ڕێگاکانی ناو گەلی عەلی بە کراوەیە، ڕێگای خەلیفان سپیل کراوەیە، ڕێگای سۆران چۆمان کراوەیە. تەنها ئێستا هەندێک ئاستەنگ لە ڕێگای بێخاڵ گەلی ماوە، ئەویش ئێستا تیمەکانی هاتوچۆ لەگەر بەڕێوەبەرایەتی چاککردنەوە پاراستنەکان لەسەر هێلن بۆ ئەوەی ئەم ڕێگایەش بکەنەوە، بە ئەوەی ئاوێکی زۆر هاتۆتە سەر شەقامەکان و لای ببەن و ڕێگای بۆ بکەنەوە بۆ ئەوەی شۆفێر بەم ڕێگایەش داچێت. بەڵام ئەگەر پێویست نەبێتن دەتوانن لە باتێ کەو ڕێگانی ڕێگای سۆران گەلی عەلی بەگ خەلیفان بەکاربێنن بۆ ئەوەی بگەنە شوێنەکە. کاک موحسین، لە ئێستادا هیچ ڕووداوێکی هاتوچۆ لەو چەند ڕۆژە ڕوویداوە دەرەنجامی ئەو شەپۆلە باران و بەفرەی لە سنووری ئیدارەی سۆران هەیە؟ بە خۆشحاڵیەوە ئێمە دەرێین لە کاتی ئەو شەپوڵی بارانەی کە وا ڕووی لەو ئیدارەی سەربەخۆی سۆران کردو لە سنوورەکەمان هیچ ڕووداوێکی وا نەبووە کە شایانی باسکردن بێتن یان ڕووداوەکە مردنی تێدا بێتن یان بریندارێکی زۆری تێدا بێت یان برینداری سەختی تێدا بێتن یان ئۆتۆمبیلێک لە ڕێڕەوی خۆی دەرچوو بێتن یان وەرگەڕابێتن، چ بە حوکمی ڕێگاکانی ئێمە بە ناوچەی شاخاوی دەدێ بەری لایەکی شاخە، زۆربەی ڕێگاکە لایەکەی تری ڕووبارە، ڕایەکەی تری کەندەڵانە. ئیشاڵڵا هیچ ڕووداویش ڕوو نادەتن. داوامان لە شۆفێران هەیە کەوا دان بە خۆیان دابگرن کە ڕێگاکان ئاستەنگیان بۆ دروست دەبێت، لە ڕێڕەوی خۆیان دەرنەچن بۆ ئەوەی شۆفێری بەرامبەر تووشی ئاستەنگ نەبێتن. ئەگەر چەند دەقەیەک دان بە خۆی دابگری لەوانەیە ڕێگاکە دەبێتەوە، هەم شۆفێرەکە سەلامەت دەبی هەم بە سەلامەتیش دەگاتە شوێنی مەبەست. لەگەڵمان بووی. بەڵێ بینەرانی زاری کرمانجی، ئەوەی گوێبیستی بوون وتەکانی عەقید موحسین تەحسین وتەبێژی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران بوو لەسەر ڕەوشی هاتوچۆ بە شێوەیەکی گشتی لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران. ئەمە دیمەنی پردی دووەمە کە لە پشتە منەوە دیارە، بە زیاتر ئەو دیمەنانەش پیشان بدەین کە لە سۆرانەوە دێن بۆ خەلیفان. ئێستاش بەشێک لەو ئۆتۆمبێلانەی کە بڵێین لە خەلیفانەوە دێن بۆ سۆران، وەکو وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆ سۆران ئاماژەی پێکرد، بەپێی بەدواداچوونەکانی ئێوە ئەوان کە تیمەکانیان دابەش کردووە لە بەتایبەتی لە ڕێگەی گەلی، لەبەرئەوەی هەندێ ئاستەنگ هەیە، چونکە جگە لە کۆبوونەوەی ئاو کە ئێستا لەسەر هەردوو ئەم پردەی کە لە بەرچاوتان دیارە بەشێک ئاوی لەسەر کۆبووە، بەڵام لە ئێستادا کە بارانبارین کەمی کردووە وای کردووە ئاستی ئاوی ڕووبارەکانیش لە چاو چەند کاژمێرێک پێش ئێستا کەمتر بێتەوە. ئەمەی بینیتان لێدوانی وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران بوو لەسەر ڕەوشی ڕووداوەکان و ئاستەنگەکانی هاتوچۆ بە شێوەیەکی گشتی لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران.